سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت. ئەمجارە بەدواداچوون لەسەر کێشە و گرفتەکانی کەمی ئاو، وشکە ساڵی، بەتایبەت ئەو گەڕەکانەی کە بەردەوام پەیوەندیمان پێوە دەکەن دەڵێن کاکە لە وەرزی هاویندا لەم چلەی گەرمادا ئاومان نایەت. لە چەند گەڕەکێکی هەولێر، مامزاوەیە، بنەسڵاوەیە، ڕۆشەنبیرانە، فەرمانبەرانە، سیمی خاتووناوەیە، چەندین گەڕەک، لە نێو گەڕەکەکان چەند کۆڵانێک هەیە دەبینی ئاوی نییە. لە ماوەی ڕابردوو سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان زیاتر لە دوو ملیار دیناری تەرخان کردووە بۆ چارەسەرکردنی کێشەی کەمی ئاوی. من هاتووم لێرە لەگەڵ بەشێک لە هاوڵاتیان کە ئێستا هاتوون کێشە و گرفتەکانی خۆیان بگەینن بە بەڕێوەبەری ئاوی هەولێر بزانم کێشەکانیان چییە و هەوڵیش دەدەم لەگەڵ بەڕێوبەری ئاوی هەولێر قسە بکەم ڕۆژانە باس لە شکانی ئاوی ئیفراز دەکرێ ڕۆژانە باس لە وشکبوونی ئاوی بیرەکان دەکرێ ڕۆژانە باس لە تەنکەری ئاو و گرانی نرخی یەک تەنکی ئاو کە دەگوترێت لە 10هزار بۆ 50 هزاریش بۆ یەک تەنکی ئاو نرخەکەی گەیشتووە من هەموو ئەو کێشانە لەگەڵ بەرپرسانی ئاو گفتوگۆی دەکەم و و هەوڵ دەدەم کێشە و چارەسەرەیەکەش بۆ ئێوە بخەمە ڕوو. لێرە لە بەڕێوەبەرایەتی ئاو بەڕاستی من بۆ من جێگای سەرنج بوو هاوڵاتیەکی زۆرم بینی لە بەردەم ژووری بەڕێوەبەری گشتی ئاوی هەولێر دانیشتون هەر یەکە بە شێوەک لە شێوەکان گرفت هەیە با بزانین ئەم هاوڵاتیە دەڵێ لە گەڕەکەی ئێمە کەمی ئاو هەیە بزانین گەڕەکەکە چ گەڕێکە دانیشە لە گەڕەکی شوێنی مامزاوەینە مامزاوە بەڵێ. چەند ماڵ بێ ئاون؟ وەڵاهی نزیکەی 200 ماڵ ئەمە بیرەکەمان وشکی کردیە بێ ئاوین لە بیدایەتی ڕەمەزانەوە دلۆپی ئاو نەهاتەوە. چەند دەبێ یانی چەند مانگێکە؟ دوو مانگ و شتێکە. وەڵای لە بیدایەتی ڕەمەزانەوە لە پێشتر ئاوتان هەبوو؟ زستانەکەی هەمان بوو بەڵێ ئێستاکە بەو هاوینەی هیچ یەک پشکە ئاو نایەت هەموو ساڵ گرفتتان هەیە یان بەس ئەمساڵ؟ وەڵای هەموو ساڵ هاوینەوە دوو ساڵە ئەو حالە گرفتمان هەیە. 200 ماڵ؟ 200 ماڵ لە نزیکەی 200 ماڵ مامزاوە؟ بەڵێ ئەرێ وەڵا. بۆ خۆی مامزاوە چەندە یانی دانیشتوان ڕێژەیەک خۆی زۆرە؟ ڕێژەکەی زۆرە کۆرانەکان درێژن خانیەکان سەد مەترینە زۆرە دانیشتوانەکەی زۆرە دانیشتوانی مامزاوی پشت بە ئاوی بیر دەبەستن یعنی بە باشە. شێوەیەکی گشتی بز ئەوجا بیر هەیە تازە لێدرایە وەزعەکەی باشترە بەڵام بیر هەیە کۆنە ئەوەی ئێوە کۆنە ئەوەی ئێمە کۆنە وشک بووە. ئێستا دەلێ دانیشتێ وشک بووە بەڵێ ئاو ناگاتێ بە تایبەتی لەو هاوینەی. ئی تۆ چ گەڕەکێکە؟ بنە سەڵاوە بلۆکی 17. بلۆکی 17 بەڵێ. کێشەکەتان چییە ڕێک؟ کێشەکەمان ئێمە لە من لە 2000 لە 2000 لەو بلۆکم بەڵێ. دوو فەرعین لای بازاڕی 4000ی پێشان چاڵمان کردبوو چاڵ بەژنێ بەژنێ قوڵ بوو چاڵەکە بە بە یاپیمان کردبوو بە بلۆک پڕە بوو بەستڵ ئەوانە کێشا ئەوجا کارەباش کەم بوو بەڵێ. ئیستەکانە ئەو دوو فەرعە ڕۆژ نا ڕۆژێ نیو سەعات ئاومان بەرەکەوێ نیو سەعات نیو سەعات بەڵێ ڕۆژێک نا ڕۆژێک ڕۆژێ نا ڕۆژێ بەشتان ناکا سەعات دەی شەو یانزەی شەو بەڵێ بەشتان ناکا بەڵێ ئەتوانی بێ تەسویرێکی مەعادە لە تەنکەر وا لە کۆڵانکانمان دەسوڕێتەوە بە تەنکەر ئاو دەکڕن بەڵێ ئەرێ وەڵا بە چەند دەکڕن هەر تەنکەر وەڵا دوو تەنکی بە 15000 15000 تەنکی حەوت بەرمیلی باشە چەند ماڵ دەبن ئێوە؟ ئێمە دوو فەرع دوو فەرع بەڵێ یعنی 20 ماڵێک دەبن یا بیست ماڵ هەر فەرع هەر لای 20 ماڵە بێ فەرعەکان ماشەڵا هەر لای 20 ماڵ تقریبا بەبێ منەت 20 بەبێ 40 تا 80 ماڵە بەبێ منەت باشە ئێستا ئێوە لە بەڕێوەبەرایەتی ئاوی بنەسڵاوە بێ هیوا بوونە هاتوونەتە لای بەڕێوەبەری ئاوی هەولێر بەڵێ هاتنی ئێرە ئێستەکانە قەولیان پێمان داوە دوێنێ کە موهەندیس هاتبوو بە 40 مەتر بۆڕی دەوێ قیاسی کرد بۆ ڕوشی بۆمان نووسی دەست پێ کراوە یانی؟ دەست پێ نەکراوە هێشتا بەڵام لە بەرنامەیە بەیانی دوو بەیانی دەست پێ بکات. تۆ لە کام گەڕەکی هەولێری؟ گەڕەکی فەرمانبەران لای مزگەوتی بڕواداران. باشە لەوێ چ کێشەمان هەیە؟ کێشەی ئاومان هەیە تەقریبەن سێ ڕیزە ماڵە. سێ ڕیز. ئەو ڕیزەی بەرامبەری دوو مەکتەبەکە، باشە. ڕیزەکەی پشتی ڕیزەکەی بەرامبەری یانی سێ ڕیزە ماڵە. بیرە؟ نازانم بیرە ئەوە ئیفرازە؟ ئیفرازە بەرێ. ئاوەکە ئیفرازە. ئەنا ئیفرازە. ئیفرازە. بەرێ. چەند جار ئاوتان بۆ دێ لە هەفتەیەکدا؟ لە هەفتەی پێشتری هەم وەخت هەم باش نمانە تەقریبەن لەوەتی بۆ ڕیشکە هەتا ئێستا بارەی 20 شەو دەکا ئاومان لۆ نا یەک جار هاتیە. یانی لە پێشوودا ئاوتان زۆر باش بووە؟ ئاومان باش بوو لەو فجعتیەی لە شکانەکە و هێروە لەوەتی ئەفراز سێ شکا ئاوەکەمان لەو کات و گوتیان بۆ ڕیشکا بۆ ڕیشکا گوتمان ئیشاڵا دە ئینتیزار دەکەن چا چا ببتەوە. چا چا بۆ وەڵا ئاوەکەیان کردەوە وەچ خۆی هاتەوە. لە پاش ئەو کاتی ئەو ڕۆژە ئاو قەتع بوو هەتا ئەو لەعزەش ئاو نما و نما. نەما و نەما. نما و نما یعنی هۆکار چییە؟ هۆکارەکە نازانین کەمیان کردەوە یعنی خوارەمە دێ خوارەمە دێ ئەو لامان دێ جادەی دەشوا هەموو چەند سەعات دێ چەند سەعات دێ ئاوی خوارەوە؟ مستەمڕ دێ. مستەمڕ دێ. مستەمڕ دێ. باشە ئەگەر ئەوان دەست بە ئاو بگرن بۆ ئێوە باشتر نابێ؟ مەعلوم فەرق دەکا مامۆستا ئەگەر یەک کەس بگرتەوە مەعنا تاسیر لە مارشکە دەکا. تاسیر لە مارشکە بەرێ. دەکا. تۆ قسەت ئەمن هەبوو. لە 22 شەشەوە خۆ مامۆستا لە 22 شەشەوە ئەمە ئاومان نییە. 22 شەش. تەبعەن جەماعەتی پشت پشت ماڵێ مە جارێک هاتن شەوێک دوو شەو ئاویان بەرداوە تا دوو سێ سەعات. بەڵێ. دوو سێ سەعات لە پاشەوە دیسان ئاو نەماوە تەقریبەن دە ڕۆژ زیاترە یانی لە لەبەر بیست چییە؟ بە ڕای تۆ چییە؟ زێدە ئەمن ئێستا زێدە ڕۆیە هۆکارەکەت لەسەر پێ دەرێم ئاو؟ هۆکارەکەت پێ دەرێم تەبعەن مەنتیقەی مە تۆزێک بەرزە لە چاو پشت مزگەفتێ مزگەفت و قوتابخانە ئەو لای هەتا دەگاتە سەر جادی بنەسراوە ئەوانە شوێنەکەیان نزمە لەبەر بیر و لەبەر ئیفرازیش ئەوان ئاویان بە بەردەوامی هەیە ئەو سێ ڕێزە ماڵە ئەو سێ ڕێزە ماڵە تەبعەن بچێ جادە 20 مەترێکە ئاوی هەیە بگەڕێەوە جادە 20 مەتری ئەو لای ئاوی هەیە چارەسەر چییە بە ڕای تۆ؟ چارەسەر بە نسبەت من چارەسەر ئەمە سێ ماڵ لە بەرامبەر من خانیان فرۆشتیە ئەم بەخۆشم لەبێ ئاوی. بەخۆشم ئێستا بەنیازم ئێستا من پارەی عقاریم هەندێک لەسەر لەبەر ئەوە تۆزێک ساردی من چی ئەو قفلە دەگرتەوە؟ ئەوە ئەمن هاتینە لای هەڕەسە. ئێستا پێت دەڵێم کەسێک کە دەسەڵات و توانای هەیە هەتا هاتینە لای ئەوە هاتینە لای بەڕێوەبەری ئاو ئەو کاتە گوتی من پێم سەیرە کەسێک هەبیتن یعنی لە بەرپرسیارێتێکی هەبی بوێری شتی وا بکاتن دەستکاری حتا چی بکات. کردبوو قفلەکە کە گیرا بووە لە حیمیشیان کردبوو ئەمە تیممان تیمی لۆ ناردی بەرپرسە عەسکەریە مەدەنیە؟ ئە نازانم بەس گوتیان کەسەکە طبعا لەوێن دەرێ لە خوان ئاوی لە خوان دەنێرنەوە لە چ گەڕەکێک؟ لە منطقەی ئاوبین گەراکان چکە ئەو جادەکی گەڕەکەکە چیە؟ گەڕەکی فەرمانبەران فەرمانبەران. فەرمانبەران باشە ئەگەر بە کورتی طبعا طبعا هیچ ماڵێک نییە لەوێن لەو گەڕەکە لەو ئەوەی مە چوار پێنج جار ئاوی نەکڕیوی طبعا بە لەو زروفەی ئێستا چوار نەکڕی. هەمووی ئاوی کڕیە دەکڕن؟ ئاو جاری وایە بە 15 چووە 20 چووە 25 چووە 50 یعنی سعری هەستا جارێک هات گوتمان بە چووە چەندی 50 یەک بە تەنکی ئاو؟ یەک تەنکی ئاو دێ بە 50 هەزار پڕ دەکەن یەک تەنکی ئاو؟ یەک تەنکی یەک تەنکی ئاو پێنج و پەنجایەکە. یەک تەنکی ئاو؟ یەک تەنکی. بەڕاستی ئەمە یعنی جێگای تێڕامان و سەرنجە یەک تەنکی ئاو بەشی چەندت دەکا یەک تەنکی ئاو؟ بەشی ئەو پڕی ئەگەر خۆی دەستی پێ بگرن بەشی دوو ڕۆژ سێ ڕۆژ. دوو ڕۆژ 25 هەزار دینار یەک تەنکی ئاو. بەداخەوە ئەوەی کە جێویستی قسەی ئەو هاوڵاتیانە بووم هەندێک کەس یعنی مەرکەزی خۆیان بەکاردێنن تەجاوز لەسەر بۆڕی گشتی ئاو دەکەن کەسێک دەستڕۆیشتووە وەکو خۆی دەڵێ دەڵێ قفلەکە دەگرتەوە لە گەڕەکی فەرمانبەرە لە حیمی کردووە یعنی کار لەوە ترازاوە حەڕەسی پاسەوانی یان فەرمانبەری ئاوەکە بیگرتەوە یان بیکاتەوە. لە ماوەی ڕابردوودا خەڵکێکی زۆر پەیوەندیمان پێوە دەکات دەڵێ کاکە گرفتی ئاومان هەیە بەم چلەی هاوینە منداڵمان ناتوانی خۆی بشووە جلوبەرگەکانی منداڵمان ناتوانین بشۆین موبەڕیدە ناتوانین پێکەین یەک تەنکی ئاو وەکو خۆیان دەڵێن بە 25 هەزار دینار بەڕاستی ئەمە یەکجار زۆرە بۆیە من ئەمڕۆ بەرنامەکەم تەرخان کردووە لەسەر کێشەی ئەم هاوڵاتیانە و بزانم بەڕێوەبەراتی ئاوی هەولێر بەڕێوەبەراتی گشتی ئاوی هەولێر بە چ شێوەیەک مامەڵە لەگەڵ ئەم پرسانە دەکا پێشتر گرفتی پارەمان هەبوو بەڵام ئێستا بەپێی زانیاریەکانی ئێمە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان زیاتر لە 2 ملیار دیناری تەرخان کردووە پارەی سەرف کردووە و کێشانە چارەسەر بن دواتر لەگەڵ بەڕێوەبەری گشتی ئاو قسە دەکەین با بزانین وەڵامەکانی چی دەبێت تۆ لە چ گەڕەکەی؟ کاک کامەران ئێمە لە ناحیەی دارەتووین زیاتر لە دوو مانگە بێ ئاوین چەند جارێ مراجعەی ئێرەمان کرد دارەتوو چەند ماڵە؟ بەخوا دەوری 20 ماڵێک بین 20 ماڵە بیرەکەمان وشکی کرد کە بیرەکەمان وشکی مراجعەی دارەتوومان کرد هاتن سێ بۆڕیان بۆمان شۆڕەوە کرد بیرەکەمان کۆنە دووبارە ئیستا ئاوی کەمی کردەوە ماڵە ئێمە شوێنمان لە بەرزە 24 کاژمێر چەند کاژمێر ئاوتان هەیە؟ شەو ناشوێ سرەمانە 24 کاژمێر ساعت چەند سرەمان ئاو دێت؟ لە ساعت هەشتی بەیانیەوە تا بۆ سوڕێتەوە بۆ سبێ هەشتی بەیانی سرەمانە بەڵێ ناگا پێمان زیاتر لە دوو مانگە ئاو نەگەشتو پێمان شوێنەکەمان بەرزە 20 ماڵێژین بای ئەو شوێنانە دێ کە نزمن. تۆ چ دەڵێی بۆ بۆ ئەوەی خەڵکێک زێدە مەسروفی دەکا لە والله ئەوە تقریبا لەگە ئاوی ئیفراز وەلی یەک یەک مانگە یەک پشکە ئاومان ناتێ ئەو دی ئەو هەر چاودەرەمە بەعرە بادانکە مزگەفتە عازی باقی بەحرە بەعرە هەر چاودەرەمە بەعرە تقریبا لەکە مزگەفتی بدێ شێخ خەتابیەتە خواتەکەمان سێسەد ما زیاتر دەبیتن باشە هەر چادرە ئاوا ئەمە ئامە ئەو بەس ئێوە کەوتوونەتە ناوەندە شوێنەگاوی ئاری والله هەر چادرەمە بەعرە چەند ماڵن بێ ئاوێوە؟ تقریبا 300 ماڵ زیاتر دێمە بە کەمی گوتە 300 ماڵ 300 ماڵ ئەرێ بۆ خدا لە خەلکی مزگەفتی بدە ئەی چۆن ئیدارە دەکەن لە وەڵا ئامۆزا سەر نێشم هەموو ڕۆژ ڕۆژ نارۆ تەکەری ئای دەکرن بە 10000 دیناری بە 10000 بەس ئەڕۆ نەبی جەماعەتی خێرخوازی ئایا لۆ هینانەوە ئێوە لە چێوە هاتوون؟ بەخێر بێی کاک کەمەران ئێمە لە بنەسڵاوە هاتوین ئەو پیاوەش قسەی کرد بۆ ڕاستکردنەوەی ئەو برادەرە و بۆ جەنابت کە ئەڵێی ئێمە تەقریبەن ماوەیەکی زۆرە ئیتر پێویست ناکا بڵێم ساڵێکە دوانە بێ ئاوینە و کۆڵانە بلخصوص لە مانگی پێنج تا مانگی یانزە ئاو نایەت لە بنەسڵاوە لە بنەسڵاوە بلۆک 17 گاوتی دوو کۆڵانی خوارەوە لە 48 ساعتە دوو ئەو کۆڵانە هەر کۆڵانێکی 35 دقە 40 دقە 30 دقە زیاتر ئاوی نییە بەشتان دەکا؟ بەش ناکا من خۆم پێویست ناکا ئێستا نەوە شتەیە ئێستا بڵێم بەم هاوینە تۆ بەڕاستیم پێ بڵێ من چەند جار دەوامەکەی خۆتان دەشۆن یعنی کە خۆ لە وەڵا وەرزی هاوین زۆر جار مرۆڤ پێویستی بە دوو جارە وەڵا کاک کامەران ئێمە لە گوێر دەوامەکەین پێویست ناکا تر ئەزان گوێر لە کوێ لە چی مەحوەرێکین لەوێ ئاوەکە بە کەلک نایە بڕۆنەوە ئاوە تاقیەن لەوێ خۆمان ناشوین خۆمان تەواو شوێن ئەوێ تایت خۆمان شوین باشە تێینەوە بۆ ماڵیش ئەو پیاوە کاک سەردار ئەزانێ تەنکەر ئاوەکە ئەچین ڕۆژ نە ڕۆژێ 10,000 بدەین ئاو نیو تەنکەر ئاو بۆ تەنکەکان بان. گوتت کێشەیەک هەیە. کاک کامەران ئەمە ڕاستە فەرمانبەرین لە بەڕێوەبەرایەتی ئاو وەکو مەسا هاوڵاتیان ڕۆژانە سەردانی بەڕێوەبەرێتەکەمان دەکەن و زەختەکی زۆر لەسەر هەموو کارمەنداکانمان دروست بووە بەس ئەگەر بێت و تەمشای ئەو ڤیدیۆکەی ئەو بەخۆم تەسویرم کرد نەک لۆیان ناردبووم کە تەماشا دەکەی ئەو مارەی دەبینی حەز ناکەم بڵاوی کەمەوە وەکو بڵاوکردنەوە با نەبتە شتەکیەوە لێک لە گەڕەکەکانە ڕاستە کێشەی ئاو هەیە لە هەولێرێ بەعام بەس ئەگەر تەماشاکەی شەو ڕۆژ ئەوە ئاوی دەڕوا خۆ دیارە بەس حەز ناکەم بڵاوی کەمەوە لە دوو دەرکە ئاو دەڕوا لە دوو دەرکەی نازم ئەوە چەند ئینجاوی بردە ئەگەر پێشی تەماشاکەی بەخۆی دەبی نیو ئینج بی بە قانونی. قانونیان ئەوهایە بەس نازم ئەو چەند ئاوی هەیە و ئەو ئاوە لۆ بەلای دەڕوا کەمی ئینجەکی بردووە. ئا بەس پرسیار لێرەیە ئایا ئەو ئاوە یانی چێ چی سوالی دەکا ئەو کابرا بڕوا یانی ئینسان گەیشتە ئەو دڵنیا حالەتە بە ئەوە تەجاوزیشە گەر پارەی لەسەر بێ پێوەری بەستا ئا بێ یانی ئەوانەی. ئێستا هەموو گلەیی دەکەن وەڵا حکومەت پارەی ئاوی زۆر دێتەوە و نازانم چ یانی جیرانەکەی خۆی یانی متاکیدم بێ ئاوە بەس نایەتە پێش دەرکی تەمشا کە کابرا ئاوی نیە. شەو و ڕۆژ ئەویش حەنەفی ئەوە هیچ کردەوە. کێشەی نیە یانی ئەو ئەو مهم ئەو ئاوی هەیە یانی وەش زانی داخۆ نافورەیە یانی حەقە بەدواداچونێکی توند بکرێتن کە ئایا لۆ ئەوها بیتن سزا هەبی. سزا هەبی ئەگەر سزا و پاداش نەبیتن یانی بەڕاستی ئەوە ئەوها بڕوا نەک زی ئیفراز یەک و دوو سێ و چار ئیفراز دەش بێتن بەش نا. بەش ناکە چونکە بە هەدەردان زیاترە بەڕاستی لە لە ئەوەی. گوتت چی تۆ یەکسەر ئەرێم ئاومان نییە. لە چ گەڕ لە چ شوێنێک؟ خۆم لە فەرمانبەران کوڕەکەم لە ناوی چیە؟ نا با خۆم قسە بکەم هەشتەزاری هەشتەزاری فەرمانبەران باشە ئاوتان نییە؟ ئا ڕۆیمانە مەحافەزە چەند دەبی ئاوتان نییە؟ وەڵا گەڕەکێکی گەڕەکێکی کامل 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 ئاوی نییە هیچ مراجعە کاک یەک دەخان دەقە تۆ کرد یەک دەقە بەڵێ بەڵێ یعنی لە ماوەی هەفتەیەک هیچ ئاو نایە هەفتەیە ماوە نییە مانگ و نیو ئاو نییە مانگ نییە ئاو نییە ئێستا ئێوە بە نوێنەرایەتی ئەو گەڕەکە هاتوون هەر تەنیا هاتنە گەڕەکەش هاتنە کەس کەس ئەمان دەڵێن ئێوە هیچ ناکەن کەسیش هیچ ناکەن بەکێن و هیچ ناکەن ئەی چ دەکەن بێ ئاوی والله خەریکم عینا تاسڵف ئارەق ئاوەکەیش پێ خاوێن نییە خاوێن نییە. خاوێن نییە بە تەنکەرە کڕین بە چەند دەدەی پارە بۆ 25 25 هەزار بەڵێ. یەک تەنکی ئاو 25 دوان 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 یعنی یەکی 12500 بەڵێ. والله بەشیش ناکە خێزان مێوان هەیە باشە گەڕەکەکەی ئێوە چەند ماڵی تێدا ماڵەکە زۆرە نازانم زۆرن وەڵا. هەزاران ماڵە نا زۆرە نازانم نا ها گەڕەک هەیە هەیەتی گەڕەک هەیەتی هەیە گەڕەکی لە دوامان هەیەتی مەقسەد تۆ دەڵێی کۆڵان هەیە هەیەتی کۆڵانی نییە ئەها. یعنی گەڕەک جیاوازە گەڕەک زۆر گەورەیە کۆڵان هەیەتی کۆڵان نییەتی چەند لە کۆڵانەکەی و چەند ماڵ بێ ئاوە وەڵا زۆرە تاوسە زۆرە ئاوی نییە باشە ئێستا ئێوە هاتوون کێشەکەتان چا وەڵا من بۆ دوو کێشە کێشەی خۆمی شۆی کوڕ ئیسا من ئەگەر خۆم بێتم ناڕۆم نایم بۆ کوڕە هێن کوڕەکەمیش نییەتی عەلەقەل ئەچین بۆ ماڵ کوڕەکەم یعنی یعنی نە ماڵی خۆت و نە نە ماڵی خۆم هەیەتی کوڕەکەت. نە کوڕەکەم لە یەک هەیەتی گەڕەکیشن؟ نا ئێمە خۆمان لە فەرم هاوکارین کوڕەکەم لە ئاوی باشە ئاوی باشە ئاوی باشە ئاها ئەمە ڕۆژە نەڕۆکەی دەن ئەمە کوباو کوڕەکەم لە کوێ پێڵێن هەشتەزاری فەرمان هەشتەزاری ئاوی نییە. هەوڵ دەدەم کێشەکانی هاوڵاتیان بخەمە بەردەم کاک زەردەشت بەڕێوەبەری ئاو و ئاوەڕۆی هەولێرە. کاک زەردەشت سڵاو لێبێ، ماندوو سڵاوتان نەبی. لێبێ، بەخێر بێن سەرچاو. خەڵکێکی زۆر لە دەرەوەیە، بەڵێ. چاوەڕێی ئەوە دەکا نۆرەی بێ کێشەکانی خۆی باس بکا. لە گەڕەکەکان لە گەڕەکە جیاوازەکانی هەولێر کێشەی ئاومان هەیە، هەندێک کۆڵانە، هەندێک چوزانم چەندین ساڵە، هەندێکیش تازە کێشەکەیان بۆ دروست بووە. ناوەکان بڵێم، دارەتووە، بنەسڵاوەیە، فەرمانبەرانە، ڕۆشنبیرانە، چوزانم چەند شوێنێکی دیکەیە. چی دەکەن بۆ ئەوە؟ کێشەکان چۆن چارەسەر دەکەن؟ پێشەکی بەخێرهاتن. سەبارەت بەو ناوانەی کە بەڕێزت فەرمووت، ئەوانە دەکەوتە ڕۆژهەڵاتی هەولێر، کە ئەوساڵ ئەو گرفتەی کە ئێستا لە بەردەممانە، کە گرفتی وشکەساڵیمان ناو لێناوە، قەیرانی وشکەساڵی، کەمی باران و بەفر، هۆکارەکی ستراتیجینە کە خودایینە، باران و بەفر ئەوساڵ بەو شێوازە نەهاتووە، لە نەفسی کاتیش ئاوی ژێر زەوی بە مستەوایەکی زۆر سەیر، مستەوایەکی زۆر کەمیی لە بە معەدەلی لە سی مەتر زیاتر ئاوی ژێر سی زەوی مەتر؟ بەڵێ بەڵێ ئاوی یانی ئاوی ژێر زەوی هەولێر سی مەتر؟ بەڵێ لەو حەوزەی کە تۆ باست کرد دەری دارەت و بنەسڵاو و ڕۆشنبیر و فەرمانبەران دیتەوە سەر کارێز ئەو بەشەم بە یەکجار ئاوەکی زۆر خراپی باشە دابەزیوە. من دەمەوێت تخوا ئەوە بۆ بینەران سەرنجی بینەران ڕابکێشم کاک زەردەشت بەڕێوبەری ئاو و ئاوەڕۆی هەولێرە تکایە هاوڵاتیانی خۆشەویست هاونیشتمانیان ئاگاداری ئەوە بن لە بەشێکی هەولێر سی مەتر سی مەتر بیر بکەوە سی مەتر ئاوی ژێر زەوی کەمی کردووە یانی ئەمە هەر مەسەلەکە پەیوەنی بە وشکە ساڵیە بەڵێ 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 زێدە بەڵێ بەکارهێنانە یاخود. ئەو زێدە بەکارهێنانە خاڵی دووەمە کە دێمە سەری ئەو خاڵەی کە من دەڵێم باسی دەکەم کە باران و بەفر کە لە شاخەکان لە کێوەکان نەبارێ لەو پۆندانە ئاو خڕ نەبتەوە ئەو ئاوە لەو خدوشانەی کە هەیە لە ژێر خاک ئاوەکە بگاتەوە حەوزی هەولێر ئەوە نەبووە ڕووی نەداوە بەڵکو ئەو ساڵ نسبەی زۆر دابەزیوە تەنانەت دەتوانم بڵێم 2019 ڕەقەم قیاسیمان شکان کە توانی ئاوی ژێر زەوی دانەبەزێ تۆزێکیش زیاد بکا بە حوکمی بارانێکی باش هات ئەوە بوو کە خەڵک دەچوو لە سەدەی دۆکان ڕسمی دەگرت. باشە بەس تۆ پێم بڵێ با بێینە سەر کێشەکان بەخوا بەردەوام تەلەفۆنمان بۆ دێ بە بەردەوام دەڵێن کاکە لەو گەڕەکە ئاومان نییە یانی من دەزانم ئەو فشارەی لەسەر من بێت چەندە دەبی لەسەر جەنابت بێ چۆن بێ بۆ هۆشیاری هاوڵاتیان یانی بەرچاو ڕوونی بۆ ئەو گەڕەکانەی کە باسم کرد ئەگەر یەک یەک باسی لێوە بکەی بە نیازن چارەسەری بکەن بەڵێ. ئیمکانیەتی چارەسەرتان هەیە یاخود دەمینێتەوە نا کێشەکە؟ نەخێر ئەمە هیچ ساڵێک ڕاوەنەستاوین ساڵانە ئەو خزمەتەی پێویستە بە چاککردنەوەی بیرەکان بی بە شۆڕکردنەوەی بۆڕی بی بە بیر لێدانەوە بی بە تەنزیمکردنی شەبەکاتیان بی دووبارە تەقسیماتی گەڕەکەکان بی یان خود بە ئاوی ئیفراز بیتن هەموو بابەتەکان ڕێکاری خۆی وەردەگریتن ئێستا ئەو گەڕەکانەی تۆ ناوت هینایە ئێمە لە دارەتوو چەندین بیرمان چاککردۆتەوە چەندین بیر شۆڕمان کردەوە بیری بەدیلیش لێدرایە لە نەفسی بناسڵاوە ئێستا حەوزی بنەسڵاوەی ئێستا خێرخوازێکی کەشمان لەگەرە بە هاوکاری ئێمەوە کە چەندین شوێن وا چارەسەر دەکرێتن دوو بیریان بۆ لێدەدرێت چار بیریکەیان بۆ شۆڕ دەکرێتەوە ئەو بیرانەی کە زیاد ئاویان دابەزیوە ئەوانە چارەسەر دەکرێت و ڕەبتی شەبەکاتیش دەکرێتەوە دێینەوە سەر گەڕەکی فەرمانبەران و دێینەوە سەر ڕۆشنبیری هیچ گەڕەکەک نەوەستاوە کار بەردەوامە ئەو قەیرانەی ئیعلانمان کرد خلال یەک هەفتە گەیشتینە ئارامی بوونەک و ئێستا ڕاگرتنەک ئەگەر یانی سەیری ئێستا ئێستا بەرەو ئەگەر باشی دەڕۆ. سەیری ژوورەکەی من دەکەی و ئەوەندەی لە دەرێیە تۆ ئەو ها ژووری منت نەدەدیت بەر لە 20 سی ڕۆژ ئەو ژوورە 20 سی کەس لە ژوور بوو 40 کەس لە ژوورێ بوو لەگە سکرتێر هەرایان بوو ئەو ژوورە ئێستا ئارامی پێوە دیارە دەرەوەش ئەو ڕێژەی کە دێتت زۆر یانی زۆر کەم بووە. باشە ئەگەر ئەگەر تەواوی ئەو کێشانەی کە خستمانە ڕوو یانی لێکی بدەینەوە دەتوانن بڵێن ئەمساڵ ئەو کێشانە چارەسەر دەبێت ئەوساڵ ئەو کێ دووبارە نابێتەوە؟ دووبارە ئەتوو ئاوی ژێر زەوی لە دابەزیندایە ئەگەر ئەمن ساڵانە ئاوەکی باش لە باران وەکو بارفرەکی باش نێ ئاوی ژێر زەویش لە دابەزین بی من دیسان پێت دەڵێم وشکە ساڵی ئیعلان دەکەمەوە بەڵام چارەسەری مە بنەڕەتی بۆ تەواوی سنووری پارێزگای هەولێر پرۆژە ستراتیجیەکانە وەکو پرۆژە یەک و دوو سێمان هەیە پرۆژەی چوار و پێنجیش دەبی دەبێتە بوار. هەندێک سەرپێچیت باس کرد، بەڵام کاک زەردەشت هەندێک لە هاوڵاتیان قسە لەسەر ئەم بابەتە دەکەن نازانم چەندە یانی ڕاستی تێدا دەبیندرێ دەڵێن خەڵکێک هەیە دەست ڕۆیشتووە دەست بە قفلەکە دەگەینێ بە کەیفی خۆی قفلەکە یاری پێ هیچ کەسێک لە یاسا بەرزتر نیە بەڵام دەڵێم ئەو کاتێک کە مشەغلێکی فەقیر لەوێیە ئیحتیمالە خەڵکانێک چوینە بە فشار یاخود بە هەر شێوازێک چی بیتن بکەن؟ ئەمن ئێستا پێم گۆتینە هەموو ئاگادار کردتەوە لە چ ئاستێک دابیتن من سزای ئەو کەسە دەدەم بێن لە چ ئاستێک یانی دابیت ئەگەر بەس کەسێک. پێم بڵێن فلان کەسە من سزای دەدەم خۆم و جەنابی پارێزگار ئاگادار دەکەمەوە ئەو کەسە توندترین سزای بدرێتن ئەوی غەدر لە مشەغلێکی من بکات لە سایەق بیرێکی من بکاتن بە غەدر تەقسیماتی ئاوەکە چونکە من ئەجێم لێ دەبتەوە بەڵام زۆر جاری سایەق بیرەکە ناوێریتن زۆر جاری زەختم لێ کردەوە پێی بڵێم دەڵێ ناوەڵا ئەمن لە بیرم کردووە یان خەوتبووم یان لە بیرم کردەوە کات و ساتەکەی بەڵام زۆر جاریش ئەومان گوێ لێ بوویتەوە بەڵام مستەمسەک نەگیراوە ئەو کەسە بڵێن فلان کەس توانیتی ئەو شتە بکاتن چونکە ئێمە پێ دەڵێم کەس لە یاسا بەرزتر نییە ئێمەش حکومەتێکی بەرقەرارین ئێستا لە هەموو کاروبارەکان. دەسەڵات لە پشت ئێمەدایە وەکو جەنابی خودی پارێزگار بە مباشری لەگەر ئێمە لە پشتمانە. لەسەر بودجەکە بڕێک پارە سەرۆکی ئەنجومەنی وەزیران تەرخانی کردووە بۆ هەرسێ پارێزگا، ئەوەی بەشی هەولێرە وادەکات کێشەکان چارەسەر بکا؟ بەڵێ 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 ئەو بودجەیە جێ خۆی دەگری سەتا سەت، بە سوپاسەوە بۆ جەنابی سەرۆکی حکومەت کە بە هانای ئێمە داهاتووە و بەردەوامیش لە هەواڵمان دەپرسی بزانین گەیشتوینە چی هەتا ئەوانی خوارتر مەسەلەن بڵێی وەکو جەنابی پارێزگار وانەشی ئاگادار کردەوە هەر بە خۆشی موباشر ئاگادارە و هەتا مەوزوعی پرۆژە ستراتیجیەکانیش ئەو لە خەمدایە بۆ بێتە بواری جێبەجێکردن بە تایبەتی ئەو پرۆژەی کە پێی دەڵێن پرۆژەی Biwater یان پرۆژەی ئیفراز چوار بۆ هەولێر ئەو تەبعی ئەو پارەی کە لە بەڕێز جەنابی ئەنجومەنی وەزیرانەوە کە دێتە لامان و سەتا سەد و بەشێک لە کەلەنەکان ئەو شوێنانەی کە مەبەستە و کە ستراتیجیە و لە کاتی هەنووکەیی پێویستە جێی خۆی دەگریتن. باشە دیارە کێشەی ئاو تاڕادەیەک هاوشێوەی کێشەی کارەبا کێشەیەکی قوڵە چەندین ساڵە هەرێمی کوردستان بەدەم کێشەی کارەباوە دەناڵێ بەڵام ئێستا لەگەڵ وشکە ساڵی لەگەڵ زۆربوونی ڕێژەی دانیشتوان خواست لەسەر ئاو زیاتر بووە بەرپرسان لە بەڕێوبەرایەتی ئاو دەڵێن هەرچەند پڕۆژەکانی ئاو زێدەتر بێت، هەرچەند ئەو کێشانەی کە ئێستا لەم شار و لەو کۆڵان و لەو گەڕەک سەبارەت بە نەبوونی ئاو گرفت هەیە و ئێمە یانی هەوڵ بدەین چارەسەری بکەین، بەڵام هەتاوەکو هاوڵاتی خۆی دەست بە ئاو نەگرێ، هەتاوەکو هاوڵاتی وا نەکات بیر لە بەرژەوەندی هاوڵاتیەکی تر بکاتەوە لەوەی 24 کاژمێر ئاوەکەی دەڕوا و جێی پێ نەدا، کێشەی ئاو لە کوردستان هەر بەردەوام دەبێت. بۆیە من لە لە کۆتاییدا داوا لە هەموو هاونیشتمانیانی کوردستان دەکەم تکایە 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 وەک بەڕێوبەرایەتی ئاو باسی لێوە دەکات ئەوەندەی ئاو لە کوردستان خەرج دەکرێت لە هیچ وڵاتێک بەم شێوەیە ئاو بەفیڕۆ نادرێت بۆیە دەبێ دەستی پێ بگرین وا بکەین ئەو ئاوەی کە هەمانە ئەو ئاوە شیرن و بەتام و سازگارە دەستی پێ بگرین چونکە بەڕاستی دەست نەگرتنی وامان لێ دەکات پەشیمان ببینەوە و خەڵکێکیش تێیدا زەرەرمەند بێت. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.